با آمادبوونی سەرۆکی حزبی تۆپی پێی کوردستان و وەک هەمیشە هاندەرە سەرسەختەکەی و لە نێو یاریگای خۆیدا یانەی شێروانە لە کۆمەڵی یەکەمی گەڕی دەیەمی خولی نایابی فاسینگی کوردستاندا میوانداری یانەی زاخۆی دەلالی کرد. یاریزانانی یانەی شێروانە و یانەی زاخۆ لەسەر ئاست و ئەنجامی یاریەکەیان بۆ کەناڵی ڕێگا دوان. والله هۆکاری دوڕاندنەوە مەس سەبەبی گولچی بی گولچی ما یک محروم بی اوا گولچی دوی بی الحمدلله باش بی نتیجه ما توقع نات کرف نتیجه دیت کرن ام هود بین بو فوزی ان شاء الله بو لعبت بد تعویز کن امرو توانی ما سی خال یاری که بدس بیان ام یاری به نسبت یما زور گرین گو لبرو بر نوال زاغ توانی ما چ نرز بند دوام زور سپاس بو وان در خوشایستانه زور سپاس بو یاری زنان خوما راهنری یعنی شروانه سر رای برد نوکیان باسی لپلانی بردنەوەکانی یانەکەی کرد و ئامانجیان بۆ یاریەکانی داهاتوو خستە ڕوو. ئێمە ئیسا هەدەف ڕئیسیمان لە سەرەتا بوو بەس فرقە بمینێت، بەڵام ئیسا الحەمدللا و شکرلا عبرمان کردە و فرقە بمینێت. ئێستا منافەسەکەیم لەسەر مربع زەهەبی ئینشاءڵڵا، و ئەوە طموحمانە. بە طموح منە بەڕاستی، یعنی من حەزەکەم ئەم فرقە ئەچوود بۆ مربع زەهەبی، و ئینشاءڵڵا لە مربع زەهەبیشم محاولەکەی من ئەنجامی باش بدەین. یانەی شێروانە بەبردنەوەی لە یانەی زاخۆ خۆی گەیاندا ڕیزبەندی دووەمی کۆمەڵەکەی، وەکو ڕاهێنەرەکەشی ئاماژەی پێدا لەمە بدواوە ئەوان کار بۆ گەشتنیان بە چوارگۆشەی زێڕین دەکەن. نیزام شبیب، کەناڵی ڕێگا، قەزای کەلار.